جومگەکان وەکو ئاماژەم پێدا لە جسمی ئێمەیا زۆرن. ڕاستە. بەڵام ئەو جومگانەی کە ڕاستەوخۆ هەڵگری جەستەمانن کێشە زیاتر بۆوانە دروست دەبێ. وەکو؟ بە دەرەجەی یەک جومگەی ئەژنۆ. ئەمە یەکێکن لەو جومگانەی کەوا زۆرترین ئازار و داخوران واتا سەوفان تووشی ئەم جومگایە بێ. دوای ئەوە جومگەی حەوزە، دوای حەوز جومگەی قولەپێیە. ئەمانەن ئەو جومگانەن کەوا زیاتر بەهۆی کە لۆدێکی زۆر ئەچێتە سەری تووشی ئازار یاخود داخوران ئەبێتەوە. جومگەکانی تریش بێبەری نین لەمە، جومگەی شان، جومگەی دەست، هەموو ئەوانە قابیلی ئەوەن تووشی ئازار و داخوران ببنەوە. باشە باست لەوە کرد کە کاتێک لۆدێکی زۆر بچێتە سەر ئەم جومگانە تووشی گرفت دەبێت، لۆدەکە زیادبوونی کێش یەکێکە لەوانە، بەدەر لەوە یانی پێش ئەوەی بچینە سەر قەڵەوی و زیادبوونی کێش، بەدەر لەوە چ شتێکی تر هۆکارە، چ شتێکی تر کاریگەری هەیە بۆی کە ئەم جومگەی تر تووشی هەوکردن بێت، تووشی ئازار بێت، تووشی گرفت ببێتەوە؟ بەڵێ هۆکارەکان بۆ تووشبوونی ئازار یاخود سەوفان و داخوران زۆرن، بەشێک لەوانە لە تەمەنەکانە پەیوەندی بە تەمەنەوە هەیە، لەگەل تەمەن وەکو هەموو بەشێکی جەستەمان کە لەگەڵ تەمەنا کاریگەری تەمەنی بەسەرەوە دەرەکەوێت، جومگەکانیش ئەو کاریگەریان بەسەر دەرەکەوێت، بەرکەوتن واتە زەبرێک کە لە دەرەوە بەر ئەو جومگانە بکەوێت ئەمەش جارێکی تووشی ئازار و داخورانی ئەکات. وەرە هۆکاری بۆ ماوەیش هەیە هەندێک هەندێک هۆکار و هەندێک جینات دۆزراوەتەوە کە ئەم ئەم جیناتانە لەو کەسەیا هەبێ لێپرسراوە لە دروستبوونی ئازار و داخورانی جومگەکان. باشە کەسەکە بە چیا بزانێت یانی ئەو. ئەمە بە پێی دراساتەوە دەرکەوتووە یانی پێویست ناکا نەخۆشەکە بڵێ من بچم ئەو فەحسە بکەم پشکنینێکی پشکنین تایبەت بکەم نا بزانێت پێویست بەوە دەرەکەوێ ناکا یان نا ئەها. بەڵام دەرکەوتووە ئەوانەی کە تووشی سەوفان ئەبن لە تەمەنێکی کەمترا دەرکەوتووە زیاتر نا ئەو کەسانەیە کە هەڵگری جۆرە جیناتێکی تایبەتن ئەمە ئەوانەیە بەڵام ئەمە ئەم جۆرە فەحسە پێویستمان بەو فەحسە نییە بۆی ئەمە بڵێین وەڵا لەبەر ئەوەی هەڵگری ئەم جینەین کەواتە کەواتە بینەران نەترسن کە لە بەیانیەوە بچن نا دەست کەن بەس بە ئەوە وەکو پشکنین. هۆکارێک ئەها. باسمان کرد بەڵێ وەکو هۆکارێک یەکێکە لە هۆ هۆکارەکان یەکێکە با لە بڵێین. هۆکارە سەرەکیەکانیش نییە هۆکارە سەرەکیەکان کە ئەوەی ئەمڕۆ تەوەری بەرنامەکەیە بەڕاستی زۆربوونی لۆدە لەسەر واتا وەزنە یا لۆدە یا هەر ناوێکی تری لێ بنێین لەسەر جومگەکانمانە زۆر باشە ئەمەش هۆک کێشێکی زیادە. بەڵێ هۆکاری زۆرە ئایا بۆچی ڕاستە. زۆربوونی وەزن یا کێش ئەبێتە هۆی ئەو ئازار و داخورانەی جومگەکان.